بیاننامەی مامۆسانی وانەبێژ لە هەرێمی کوردستان بە ناوی خوای بەخشندە و میهرەبان و بە ڕێزان مەسرور بارزانی سەرۆکی حکومەت قوبات تەلەبانی جێگری سەرۆکی حکومەت دکتۆر ئالان وەزیری پەروەردە ئاوات شێخ جەناب وەزیری دارایی بزووتنەوەی گۆڕان ڕایگشتی و کەناڵەکان شکاندنی بایکۆت و خۆپیشاندانی مامۆسایانی وانەبێژ لە هەرێم پەیوەستە بە دامەزراندنی سەرجەم مامۆسایانی وانەبێژ بەخستنی پرۆسەی خوێندن لە ئاستۆی سەرۆکی حکومەت و لایەنە بەشداربووەکانی حکومەت با پشتیوانی خوا مامەسانی وانەبێژ بایکۆت و خۆپیشاندان بەردەوامە بێ تاوکو حکومەت بەفەرمی وەڵامی داواکاریەکانمان دەداتەوە شکاندنی بایکۆت دوای زیاتر لە یەک مانگ بابێ جێبەجێکردنی داواکاریەکانمان گاڵتەکردنە بە خۆمان قوتابیخ و خوێندکاران پێویستە نوێنەرانی مامەسانی وانەبێژ نەکەونە دوای پروپاگەندەی حیزبی سیاسی دۆڕە و تۆڕە کۆمەڵایەتیەکان دروستکردنی فشار بۆ سەر مامەسانی وانەبێژ لەلایەن هەر هێزێکی سیاسی لە سنووری بایکۆت بەتایبەت بزووتنەوەی گۆڕان بەرپرسیارن بەرامبەر ناڕەزایی توندی مامەسانی وانەبێژ دەستەی وانەبێژانی ناڕەزایی هەرێم 16 دەی 2023 زاینی